خەڵکە پێمەڵێ ڤیدیۆکە ڤیدیۆکە چ ڤیدیۆ بکەم؟ بیرماتەوە ئەچم قەسفی کچێکی تیکتۆکەکەم لە تەبنێری رسمی کچێک دانێم و پێکەنم. نانا کەلگنێ نا ڤیدیۆ لەسەر پەتاتەیەکەم زام خەڵکی پەتاتە با کە چاپ بۆ خوایە خود بە جۆرێ تر لە تەبنێری ئەوهاکەم. نا ئەوش بەکەلگنێ ڕەب بۆ سەر ڕیاکشن بۆ نەفەری بکەم کە زەلامێک ئەکەوێ خوار ئەکەوێ ئەکەوێ بۆ پێ نەکەنم پێی هەوڵدەنە پێ نەکەنە دەنووسم چاڵن لەسەری. ناوەش بە کلک نایە کۆم بۆ نەم کردووە بێتام کردو. ئێستا ڕەمەزانە و ڤیدیۆکەکەم چاڵنجی خەڵکی تیادانێم و لێ نووسم ڕام و مەبەست ڕەمەزان و دواتری سناپەکەی خۆمی پێ گەورەکەم بۆ فەنە. با دەست بکەین. کاتی ئەزەڵاتم نییە تۆزێ بەقۆتێکم ڕامە کوردش. I subscribe to him. ئەنە کوڕێ زەخم دیارە verify وەرگرتووە چکە وەکو دەزانن ئەمە یوتیوبە بۆ بێت لە یوتیوبیش دانەگیرم. ئەمە ڕامە کوردشە. با بین سەر ڤیدیۆیەکی یاڵە نوێترین ڤیدیۆی. نازانم ڤیدیۆ نوێیەکەم نەدیوە تا لایک شتیشم نەکردووە بزانم ڤیدیۆکەی چۆنە. سەلام تا لەوێ guys، من ڕامە کوردشم لە ڤیدیۆیەکی تا سەلام تا لەوێ guys، سەلام تا لەوێ guys، سەلام تا لەوێ guys، تازەی چیوت؟ guys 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 guys. هەڕۆ چی بخۆم کرد سێکی نێو ڤیدیۆ gay دەرچوو. سڵاوتان لێبێ guys، من gay م؟ تۆ gay؟ پێم بڵێ تۆ gay ت؟ gay ت؟ I'm white. I'm black. I'm yellow. I'm red. Guys. مشکلە نییە. من جارێ با subscribe ەکە لادەم با لێک لە gay ەکان لاچم چکە من کابرا پیاوم، ینی من پیاوم. I'm gay. من gay نیم، من subscribe ناکەم. I live inside me. I'm gay. I'm the beat of the guy. I'm the beat of the guy. I'm the beat of the guy. okay، ما بڕین نەچێت. لە بۆیە add ی سناپچاتەکەم بکەن لە خوارەوە ئەگەر تا ئێستا add تان نەکردووە لینکی هەیە و لایکی ڤیدیۆکە بکەن تا ئێستا ئەگەر لایکتان نەکردووە و challenge ی تازە بنووسن با دەست بەکردنی challenge ەکان بکەین. جەماعەت من لەوەتی یوتیوبم دەست پێ کردووە بە intro ی فشقیات هاتوومەتە ناوە، بەس ناوە کابرا زۆر دیندارە. بیبەرێکی توم بخۆ تاکو 3 دقە بۆ نییە هیچ بخۆی، تکایە بیکە. لە ئێستاە کە بە ڕۆژ ڤیدیۆکانم دەکەم جەماعەت، بە ڕۆژی نەگەر ئینشاءڵڵا خودا قبوڵی بکە. بۆیە ئەم challenge ە ئەخەینە شەوەوە لەبەرەوەی خواردنی تایە، بۆیە ئێستاش ئەڕۆین بۆ ڕامۆی شەو. سوپاس ڕامۆی ڕۆژ کە ئەو کاتت بەم بەخشی کاک، ئێستا سەعات 9. سە من لە شەوە ڤیدیۆ record دەکەم. با پەیامێ بنێرین بۆ مەبەستی ڕۆژ. مەبەستی ڕۆژ لێرە پێ دەڵێم ئەوە بەیانی ئەگەر ڕامۆیان دوو بەیانی ئەگەر ڕامۆ ڤیدیۆیەکی بڵاو کردەوە نەچی سەیری نەکەیت چکە پێ دەڵێ gay. تکایە مەبەستی ڕۆژ، من مەبەستی شەوم، من لێرە تازە فەوتام پەنجەم بەر ڤیدیۆکەی کەوت. تکایە مەبەستی ڕۆژ، تکایە پەنجەت بەر ڤیدیۆکانی ڕامۆ نەکەوێت ئەگەر نا فەوتای. نەنە مهمە بلانێ مەبەستی نیوەڕۆ عەسری شەوێ شتانە بۆ ڕامۆی شەو. سوپاس. ئەڵێک ترکە دەنەڕ بەسە بە. هاوڕێیان من ئێستا مەبەستی شەو، ئێستا خۆمان ئەگۆڕین بۆ مەبەستی ڕۆژ. بینیتان زۆر مهمە. من لە ڕۆژ عینەکێک لە چاوەکەم کە شوشەی پێوە نییە، بەڵێ باچینەوە بۆ مەبەستی شەو. okay گۆڕین بۆ مەبەستی ڕۆژ. بینیتان بۆ مەبەستی شەو. okay ئەنا زەخمە جەماعەت ئەو کابرا یعنی هەستەکەم گەشت بە کاتەکات پێکرێ. ئەنە من بەخۆم بیبەری تیژ هەر ناخۆم، هەر تیژاتیش ناخۆم. بۆ نمونە هەر شتێک تیژ بیتن نایخۆم، لەفە بی، کوبە بی، کفتە بی، شفتە بی، دۆڵمە بی، هەرچی بی تیژاتی ناخۆم. زۆر ڕقم لە تیژاتی دەتەوە بڕێک ئەساسێشم. ئێوە کابرا چی خۆ؟ بناوی. خەڵک بە پاقلاوە خورما ڕۆژی دەشتێنێ، ئەمەش بە بیبەر. نا، نا، بش intro کە جوان بوو. با بچینە سەر ڤیدیۆیەکی تری. جەماعە پێشتر پرسیارێکتان کردبوو لە سناپچات، وتتان چۆن ببینە YouTuber. Okay پێتان دەڵێم چۆن ببیتە YouTuber. با دایخم بۆی ببیتە YouTuber چەند خاڵێکی گرنگ هەیە. دنیام کاول کرد، هەموو دنیا شکان. خەڵکەکەمە YouTuber نابینی؟ جەماعەت بۆی ببیتە YouTuber چەند خاڵێکی گرنگ هەیە پێویستە جێبەجێ بکەیت. یەکەم، بۆ ئەوەی ببیتە YouTuber ێک بەر پێویستە تیکتۆک دەبێت. لە تیکتۆکیشا چی پۆستەکەی؟ مۆبایلەکە هێنی. بەیانی تەم باش جەماعەت، نازم ئەنگۆ نووسینە ئەم نانم بلۆ ئەنگۆ دەنون بەخوامیش نانم، یعنی ئەنگۆ لۆ نانون چێنە نووسێ بەڵایکە. بەڵێ ئەمە خاڵی یەکەم. پۆستە پێشێ باسی خاڵ دووەم کە با بڵێن کابرایەکە ئی پیاوی سوڵح و شتە تر قسەکانی جدیە. خاڵی دووەم، کە تیکتۆکت دانا لە تیکتۆک بوویتە TikToker، ئینجا یوتوب دانێ. دوایەوە چیەکی ئەو ڤیدیۆیانە کە لە تیکتۆک کردوتە خیتە یوتوب. زۆر بەسیتە، ئەنووسی کۆکردنەوەی خۆشترین ڤیدیۆکانی خۆم. ئیتر ئەگەر خۆشیش نەبێ یعنی ئەنووسی خۆشترین ڤیدیۆکانی خۆم بە زۆرە خۆشە و تەواو ئەبێ لایک کەی. خاڵی سێم ئەوەیە، خاڵی سێم زۆر زۆر گرینگە، ئەویش ئەوەیە ئەو کچانەی کە لە تیکتۆکە پیا بێتە خوارەوە. بەسیتە، ئەوە قەسفیان بکەیت. ئەمە خاڵی سێم. خاڵی چوارەم، ئەبێ لە thumbnail لە وێنەکە ڕسمی کچ دانێ. بەڵێ ئەبێ ئەوا بکەی، ئەوا بکەی، ئەو لاشت کچ بێ. ئەبێ ئەوا بکەی، ئەو لاشت کچ بێ. ئەوا بکەی خۆت قشتکە cute، ئەو لاشت کچ بێ. و ئەگەر بینەریش بێزار بووتی کچ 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 بەسە، ئاسانە خاڵی پێنجەم بەکارێنی. خاڵی پێنجەم چییە؟ دێتە سەر یوتیوب ئەنووسی مەبەسکینگ، مەبەسکینگم با سەقەتی نووسیوە. ئەچیتە بەشی sort by، ئەچیتە oldest. ئەو ڤیدیۆیانە پێشتر کردومە challenge سەوڵ دە پێمەکەنە تارمایی پێکەنین یەکسانە دۆڕان، یاخود ئەچیتە کەناڵی کوردش ماسک، ئەچیتە oldest ئەو ڤیدیۆیانە ئەکەی. ئەگەر دەتوانی پێمەکەنە هەمان شت، ترسان یەکسانە دۆڕان. گرنگترین شتیش لە یاریەکان ئەوەیە یاری پێشبینی تەمەنە، ڕسمی کچێدانی بڵێ ئەم کچە تەمەنی چەندە، هەر زۆر زەخمە. ئەگە ویستان جەماعەت یەکەم منیش ئیتر تەواو پیرۆزە تۆ ببیت بە YouTuber. ئەمەش باشترین ڕێگا بۆ ئەوەی ببیتە YouTuber. خۆشم تیکتۆکم هەیە وزانم هەر بەس ئێمە تیکتۆکمان گەورە کرد. جیاوازی بەزمەکانی نێوان کوڕان و کچان. بۆی بەر لەوەی ڤیدیۆکە دەست پێ بکە، ئەگەر کوڕی دڵێکی شین دانێ، ئەگەر کچی دڵێکی سوور دانێ، بزانی کامیان زیاترن. جەماعەتە بۆ من بیرم لەوە نەکردوتەوە، چۆن بیرم لەوە نەکردوتەوە من شتێکی وا بکەم، ئەو کات من comment یشم زیادە بێ. Okay با منیش قسێ بکەم. Okay جەماعەت لە comment چێک گێ بە عەلی بگەی دانێ. بەس ئەو ڕامە زۆر زۆڵە زانەی سێکن. بۆ کوڕ دڵی شینی داناوە، بۆ کچیش دڵی سوور. چیتە خاڵی ئەتێ بژمێری بزانین لەو ڤیدیۆ چەند کچم ڕازی کرد. ما بژی. بژی. من دەمە تەڵەبەی تۆ ڕۆژێک لە ڕۆژان بژی. لەسەر نووسی ئای خاکە ناز بێتامی کرد. نابژی ئەو title انەشم زۆر بەدڵ. من لەو ڤیدیۆ ئەنووسم با thumbnail لە ئێستاوە دانێم. ئەو چۆن حەرەکەی کردووە؟ اینجا ئەنووسم ڕامۆ بێتامی کرد. ها ڕامۆ جێ بکرە. ڕاستە تۆ قەسفەکەی، بەڵام کەسێکیش هەیە قەسفت کە. یعنی زەمان زۆر نەماوە لێ. یعنی چیتە سەر تیکتۆکی کچینە ئەوڕۆ چی بکەین؟ کچینە ئێوە چیەکەن؟ کچینە چی لەبەرکەم؟ ئێوە چی لەبەرەکەن؟ کچەکان ئەوها لەبەرەکەن. شێوازی جل لەبەرکردنی کچان بەو شێوەیە. ئێ وەڵای منیش بم هەرچی کچە سەیر مەکە. هەر بۆ دەورێکمان بۆ ناکەیەوە، لەوانەیە جارە من بمە تەڵەبەت. بۆ نا دنیا دەوران. باش بکۆ خۆی ڕەنگە و ڕەنگش دەست. بتوێ ئێستا پێم ئەڵێنەوە گێ بینەری ڕامۆی برا. ئێ زەمان نەڵێ یعنی مەبەست بەغیلی بە کوڕە ئەبا بە ڕامۆ ئەبات و نازانم چی. چۆنە بێ یعنی بەغیلی بە کەسێک بی کە تەڵەبەی خۆتێ؟ چۆنە بێ بەغیلی بە کەسێ ببەی کە re-upload ی ڤیدیۆکان دەکاتەوە؟ ڕامۆ دڵی منە. چاوە دەخۆم بژی بەردەوام بە. دەورێکشما بۆ بکەرەوە من دەمە تەڵەبەت ئەم جارە بۆی کە چۆن کچ ڕازی کەم و تر شتمان ڤیدیۆکە بچم. تر دنیا دەورانە. من لانێ داهات بوومە تەڵەبەی تۆ. بەیان نازەماتە بەس دی ڤیدیۆکە بۆ خۆشیە. من پێش ئەوەش پێش ئەوەی ئەو ڤیدیۆش بکەم چون خۆم نام بۆنا لە سناپچاتەکە، ئەو سناپچاتی خۆمم بڕۆ عادی کەن بە فێڵی سناپچات. Okay بەشکم ئێمەش دوسێ کچ وەنای بە ڕەمەزان و باسی چێکم برا. تەنها بەزی من چون نامم بۆ ناوتم ئاسایی ڤیدیۆیەک لەسەرکەم reaction شتی بەسیت و خۆشە. وتی ئا ئاساییە کێشەم نییە، بەس وتی ئەگەر قەسف و شتە من قەسف و شت ناکەم و. ینی بڵێ جوابشت نادەم و تی من یوتوبەرێکم ڤیدیۆ خۆم record دەکەم و بە پاک و خایانی و لێ دەستمە دەرێ من کابرای ئاشتی خوازم من بە دوای قەسفشت ناکەوم. ئەیە کاتی ئاشتی خواز ئەی خێرە قەسفی کچەکانەکەی و قەسفی کچەکانی تیکتۆکەکەی بەڵام کێتە سەر مەسەلەی من دەڵێی نا من کابرای ئاشتی خوازم. ئەی ڕامۆ خێرە شەڕ لەگە کچێک کرد لە تیکتۆکە ئێستاش ئەو کچە لە story خۆی ڤیدیۆی تۆ دائەنێ پێت دەڵێ ڕامۆ قژ بکە. هەر ڕامە قشلفکە ناوێکی خۆشە هاشتەک ڕامە قشلفکە نا بەزی جەماشتەکە مەکەنە ڕامە و هاوڕێی خۆمە دو ساڵ دو ساڵ نزیک سێ ساڵە هاوڕێمە پێشتر ڤیددیومان کردووە پێشتر لە ڤیددیوی گۆرانیەکە دانسی کردووە. کاتێ سەیری نیگاتم کرد ئەو دڵە شێتەمی هار کرد سڵاو بکە سڵاو بکە سڵاو بکە بە چاوە جوانەکانت مەستم کە سڵاو بکە سڵاو بکە سڵاو بکە بە نیگاکانت شێتم کە. شێتم کە. تاسەرێکی بەتوانە و مەزنە بژی بە هیوای بەردەوامی بۆ دەخوازم هیوادارم ئیشەکانی بەردەوام بێت و هیوادارم دڵیشی لێ عاجز نەبوو بێت ئەگەر قسەیەکی ناخۆشم کردیان قسەیەکم کرد بێتن من جنێوشت نادەم یان من شتی خراپ ناڵێم. قسەی خۆمەکەم تر ستایلی ڤیدیۆکانی خۆم وایە هیوادارم دڵی لێم نەهێشابێتن بەزی تر کامرا ڤیدیۆشم کرد. یوتوبە ئێرە یوتوب تیکتۆک نییە ڕاست ئەتوانێت تیکتۆک هەموو شتێ بکەی بە خۆت وەکو ئاغا پاڵ کەویتیایە و قاچ ڕاکێشی بەڵام کە هاتە مەسەلەی یوتوب نەکی تا ڤیدیۆکی تر خواتان لەگەڵ. Guys.